دەمێکە بارودۆخی ئەمنی بەغدا بەرەونە ئارامیدا دەڕوە و لە چوارچێوەی ئەم بارگرژی ئەمڕۆ ئۆتۆمبیلێکی بۆمڕێژکراوی بار هەڵگر لە بەغدا لە ناوچەی سەدر تەقیەوە و لە ئەنجامی ئەم تەقینەوە بە پێی دوایی ئامارەکان 95 هاوڵاتی نێوان کوژرا و برینداری لێکەوتەوە. هاوڵاتیانیش نەڕازی بوونی خۆیان بەرامبەر بەم کردەوە تیرۆریستە دەربڕی و داوا لە حکوومەتی عێراق دەکەن کە خۆیان باری ئەمنی ناوچەکانیان بپارێزن. المدینە تەنزف من جدید. الارهاب ناوچەکەمان سەر لە نوێ خوێنی لێ دەڕژێ. تیرۆر سەر لە نوێ ناوچەی سەدر دەکاتە ئامانج و خۆتان ڕەوشەکە دەبینن خەڵکانی بێگوناه باجەکەی دەدەن. هاوکە سیاسەکان خۆیان لە ناوچەی سەوز قایم کردووە و کەس دەستیان پێڕا ناگات. باشە ئەم هاوڵاتیە گوناهی چییە هاتووە بۆ بژێوی خۆی و دەکوژێ؟ هاوڵاتیانی ناوچەی سەدر حکوومەتی عێراق تومەتبار دەکەن و بە کەمتەرخەمیان وەسف دەکەن. ئەتفان نەڕاحت. منداڵەکانمان ڕۆشتن و لە ناوچوون ئەی فەرماندەی بەغدا ئێوە لە چۆن من دەوڵەت و فەرماندەیی بەغدا بەرپرسیار دەکەم. خۆی ئەما هەمووی دەکەوێتە ئەستۆی دەوڵەت حکومەت لاوازە و خەڵکانی منداڵ و ئافرەتان تاوانیان چییە؟ ئەم منداڵە تەمەنی حەوت ساڵە هەر لە بەیانیەوە ئێمە بەدوایدا دەگەڕین و نایدۆزینەوە گشت نەخۆشخانەکانی بەدووادا گەراوین. ڕۆژانە بەغدا لە سەردەنجی تەقینەوەیەک هەڵدەسێتەوە و ڕۆژانەش ماتەمینی دەیان هاوڵاتیان بە هۆی کارە تیرۆریستەکان ڕادەگەینێ و لە کۆتاییش وەک شەقامی عێراقی دەڵێتن ئاسۆی وڵاتەکەمان بێ ئومێدە. سلاح بامەڕی دەنجی ئەمریکا بەغدا.